بەڵام هەڵبژاردن دوایشی خەن گریمان چەندمانە دوای خەن پارتیۆکێتی دۆڕانێکیان لەبەردەستە، شکستێکیان لەبەردەمە و ئینشاءاڵڵا بە زەختی هاوڵاتیان، بە فشاری هاوڵاتیان، بە فشاری نێودەوڵەتی هەڵبژاردن هەبکرێەوە. ئەگە نێشیکەن دوای خەن لای ئێمە لە دوای تاوبوونی ئەم خولی پەرلەمانەوە تەواوی مؤسساتەکانی هەرێم، سەرۆکایەتی هەرێم، سەرۆکایەتی پەرلەمان، سەرۆکایەتی حکومەت لای ئێمە ئێکسپارە، هەر عینەن ماسی قوت و ئێکسپار بە ئێکسپار نایبین، ئەی نەژۆی ماوە بەسەر چوو حسابی ماسیکی قوتی بووە کە نا مردووە لەناو قوتوای ئەوی حسابیان بووکەین بۆ هەرسێ سەرۆکاتێکە چۆن مامەڵەیان لەگەڵ دەکەن بۆکو ماسی قوتو لە تۆ مامەڵە لەگە ماسی قوتوە چۆنەکەی ئەوەی مامەڵیان لەگەڵاکەین یعنی بە شتی ئەکسپار و خۆمانی دێ بە دوورەکەین و لە هەموو دنیاڵی نەمانە ئەکسپار و بەسەر چۆ ئەم ئەزموی هەرێمی کورسان هیچ شەعێتیان نیە نە لە بەغا شەعێتیان هەیە نە لە دەروە شەعێتیان هەیە نە داواش لە دنیا ئەکەین و لە خەڵکانی ترەکەین کە تاعملیان لەگەڵان نەکەن ئاینە شتی ئەکسپار خوانیان لێت بە دوور بگرن ئەو گۆڕانکە